هەڵپاچین بریتییە لە بڕینی لقی وشک و لقی زیادە و تەنککردنەوەی درەخت یاخود دەوەن پەرژینەکان بە مەبەستی تەمەن درێژکردنی درەخت و جوانکردنی درەخت و ڕازاندنەوەی باخچەکان. ئەو کەرەستانەی کە بەکار دەهێنرێت لە کاتی خۆیان ئەگەر تەوراس بەکار هاتبێت کارێکی هەڵەیە، پێویستە مەقەست، مشار، مشار بە جۆرەکانیەوە بە بارگاویەکان واتە شەحن یاخود کارەبایی، زۆر جار بەنزینیش بەکارێنێت، بەڵێ بەهێزە بەڵام تۆزێ ژینگە پیسەکات نەک تۆزێکیش زیاتریش، زیاتر مەقەست و مشار بەکارێنرێت. وەکو چۆن باسمان کرد کەوا بۆ هەڵپاچینی درەختەکان پێویستە ئامێری تازە بەکاربێنین، واز لە تەوراس و ئەو شتانە بێنین. لە هەمان کاتیشا نابێت ئەمە بۆ مەبەستی خراپ بەکاربهێنرێت. ئەم مشارە ئەم مشارە وەکو چۆن ئەڵێی درۆنی کشتوکاڵی ئەتوانی بۆ مەبەستی چاک بەکاربێنی بۆ خزمەتکردنی کشتوکاڵ، لە هەمان کاتە بۆ کاری خراپ و شتی خراپیش بەکارهێنرێ. ئەم مشارش ئەگەر بێت و کۆنترۆل نەکرێت لەلایەن دامودەزگا حکومییەکانەوە، خەڵکی بە ئارەزووی خۆی بە مشارێکەوە دەست بکات بە بڕینەوەی درەختەکان، چ غاباتەکان بن چ ئەوانەی ناوشار بن، ئەمە کارێکی زۆر زۆر هەڵەیە، پێویستە بە یاسا ڕێک بخرێت، هیچ کەسێ بۆی نەبێت لە خۆیەوە مشار و تەوراس و ئەوانە بەدەستیانەوە بگرن. جۆرەکانی هەڵپاچین ئەتوانین ئێمە پۆلێنی بکەین ئەو دار و درەختانەی کەوا هەڵپاچینان بۆ کرێت. یەکەم بریتین لە دەوەنەکان، ئەگەر لە پەرژینەکانەوە دەستی پێ بکەین لە دەدۆنیا و یاس و مۆرد و شمشاد و تەمان ئەو کەسانی کە لە باخچەکان کارەکەن ئەزانن مەبەستم لە چییە. ئەمانە هەندێکیان ئەتوانن لەسەر یەک قەد پەروەردە بکرێت و سەرەوی بکرێت بە ستان، بە مەرجێک قەدی ئەو دەوەنە بەر تیشکی خۆری دوانیوەڕوان نەکەوێت، چونکە قەدی هیچ ڕووەکێک حەز ناکە کەوا تیشکی خۆر بە بەردەوامی لێی بە، بە تایبەتی دوانیوەڕوان. دەوەن پەرژینەکانی تریش زۆر ئاساییە، ئەتوانرێت کە دەوەنی نەرمیان پێوترێت، ئەمانە زۆر زۆر ئاساییە کەوا جوانکاریان بۆ بکرێت بۆ ڕازدانەوەی باخچەکان، ئەو بە نسبەت دەوەنەکانەوە. ئەگەر بینە سەر درەختەکان، درەختەکان چەند جۆرێکن، هەیانە گەڵا هەڵوەری و هەیانە هەمیشە سەوز. لە گەڵا هەڵوەریوەکانیشا دەکرێت بە دوو بەشەوە، ئەوانی کەوا بەردارن، ئەوانی کەوا بێبەرن، واتە داری جوانی. لە ڕاستیدا داری جوانی کە مەبەستمان لە ناروەند و سەبەحبەح و ڕۆبینیا و دارە ڕەش و تەنانەت توش، ئەگەر توت بەریش بگرێت هەر بە داری جوانی هەژمارەکرێت، ئەمانە ئەتوانین بڵێین بە هیچ شێوازێک یەکەم سەرقتکردن بۆ ناکرێت و هەڵپاچینێکی زۆر زۆر کەمیان بۆ کرێت. ئەوەی کە باوە ئێستا تەنانەت نەک لە وڵاتی خۆمان، لە هەرێمی خۆمان، لە شوێنانی تریش دیومە کە دارێ سەرقت ئەکرێ، ئەمە ئەمە هەڵەیە. داری جوانی بە هیچ شێوازێک سەرقت واتە داپاچینی بۆ ناکرێت. بەڵام دارە بەرێکان ئەوەی کە لە سەرچاوەکانی ساڵی هەشتاکانە باس کراوە بە شێوازی کەوا ساقی محاوەری پێوترێت لە بشێوی کەسی، ئەمەش ئێستا زانستی تازە ئەڵێت بۆ هەندێ داریان لە درێژیەکانیان نابێ ببڕێت، واتە لەگەڵ سروشتی دارەکەیا ئەڕۆین. بۆ نمونە یەکێ لەو دارانە داری گێلاسە. داری گێلاس دارێکی گەڵا هەڵوەریوە، تەمەنی زۆرە، دارێکی بەرییە. ئەوەی کە لە سەرچاوەکان کاتی خۆی باس کراوە کە ئەستا ئەندازیارە بەڕێزەکانیش تەنانەت لە گرتە ڤیدۆیەکانی سورێکان و مسرێکان و ئەوانەش کە باسیەکەن، زانستی تازە ئەڵێ ئەوە هەڵەیە. داری گێلاس نابێ لە درێژیەکەی کورت بکرێتەوە، پێویستە بچێ بە ئاسمانا، پاشان بە شێوازی تەخفیف کردن، بە شێوازی تەنک کردنەوە لقەکانی تەنک ئەکرێتەوە. نهێنییەک هەیە لە هەڵپاچینە کە زانستی تازە پێ گەیشتووە، ئەڵێ دارە بەرێکان هەوڵ بدەی لە سەرەتاوە کە پەروەردەیەکەی هەڵپاچینێکی پەروەردەیی بۆکەی نەیەڵی لقێ بگاتە تەمەنی دوو ساڵ و هەڵی پاچی پێش دوو ساڵەکە ئەبێ تەنکردنەوەی بۆ بکرێت. کەواتە درەخت پێویستە بچێت بە ئاسمانا بە تایبەتی داری گێلاس، داری سێو، داری هەنجیر تەنانەت ئەوەی کە باس ئەکرێت تەنانەت داری مزرەمەنیەکان کە ئەڵێ پێویستە چەتری بکرێت ئەمە بۆچوونێکی هەڵەیە ئەمە زانستی نییە داری مزرەمەنیەکانیش ئەبێ لەسەر فیترەتی خۆی سروشتی خۆی چۆنە کە ئەچێ بە ئاسمانا بەو شێوازە بچێ بە ئاسمانا ئێمە تەنکی بۆ کەینەوە لە لقەکانیا تەمەن ئەوە بە چاوپێکەوتن ناکرێت ئەبێ بە چۆن ئەڵی بە ڕاهێنانی کردەیی بێت و بیریشمان نەچێت کەسێک کە جوتیار بێت لە ئیشی باخچە نازانێت کەسێکیش کە باخەوان بێ لە ئیشی جوتیاری نازانێت بەڵام لە هەرێمی خۆمانە لە زۆر شوێنەکان ئەم ئیشیان تێکەڵ کردووە کەسێک کە جوتیار بێ نازانێ دار هەڵپاچێ. ئەوە بە نیسبەت دارە بەرێکانیشەوە. بێینە سەر داری هەمیشە سەوزەکە. دارە هەمیشە سەوزەکان یەکێ لەوانە کە سنەوبەریاتە، سنەوبەر بە هیچ شێوازێک هەڵپاچینی نییە. نەخوازە داپاچینیش. کە داپاچین بەسمان لە تۆپینە واتە سەدقەکردن ئەوەمان نییە. هەڵپاچینیشمان نییە واتە تەنککردنەوەی نییە. لەوانەیە یەکێ پرسیار کە بڵێ ئەی ئەو سنەوبارانە چۆن دێن کەوا لولپێچ کراون تۆپ تۆپ کراون یان ئەو زەیتونانەی کە دێن هەمووی تۆپ تۆپ کراون لە ڕاستیە لە ڕووی زانستی ژینگەییەوە ئەو زەیتونە گەورەی کە هەڵەکێشێ لە شوێنی خۆی پەل پەل ئەکرێ ئەمە دژایەتی کردنی ژینگەیە درەختی زەیتون تەنانەت نزیکەی 4000 ساڵە ژی هەندێک لە جوتیارەکان چن بینی دارەکان ئەکەن بە سێ مەتر زەیتون 4000 ساڵ ئەژی ئەبێت تۆ حسابی بۆ بکەیت ئیشەکەت لێ تێکەدا تۆ بچی کورتکردنەوەی بۆ بکەی ئەبێ لێی گەڕێی لەسەر قەدەکەی خۆی ڕاوەستێ ئەو لقانی کە درێژە بێتەوە ئەوانە تەنکەکەیتەوە بەینەکانی بۆ ئەوەی سروشتەکەی خۆی وەربگرێ سنەوبەرەکانیش کاتێک کەوا لولپێچەکرێ قەدەکەی دەرەکەوێت هەموو بەرکەوتنێکی ئەو قەدی سنەوبەرانە بۆ تیشکی خۆر بە تایبەتی تیشکی دوانیوەڕوان ئەبێتە هۆی نەخۆشی لەو درەختەدا و بە تایبەتی جیوە دەرکردن بەڵێ جوانە بەڵێ دیمەنێکی جوانە بەس ئەوە بە تایبەتی بۆ ئەو وڵاتانە نابێت کەوا هەتاویان گەرمای هاوینیان لە سەروو 40 دەرەجەوەیە کەواتە ئەوە کارێکی هەڵەیە کاتێک کەوا زەیتون تۆپ تۆپ بکرێ هەڵە پاچرێت بە هەمان شێوە سنەوبەرەکانیش بەنسبەت دارە بەری هەمیشە سەوزەکان وەکو مزرەمەنیەکان وەکو زەیتونیش بە هەمان شێوە ئەوانیش پێویستە لەسەر سروشتی خۆیان پەروەردە بکرێت. وەکو باسمان کرد ئەو پەرژینانەی کەوا هەڵپاچینان بۆ کرێت لەمانە ڕۆزماریە ڕۆزماری باش وایە زوو هەڵپاچینی بۆ بکرێت ئەگەر هەڵپاچینی بۆ نەکرێت لەسەر ئەو نیو ئەو قەدەباریکەی تەخەشوبەکان زۆر ناشرین نەبێت قەدەکەی دەرەکەوێت بۆیە باشە چۆن هەڵپاچینی بۆ کرێت باسمان کرد باش وایە ئامێرەکان تاقیم کرابێتن بۆ ئەوەی کەوان نەخۆشی لە داری لە ڕوەکێکی ترەوە نەیەنێت بۆ ئەم ئەگەر بتوانین ئەمە بارگاویە زۆر زۆر شتێکی باشە یان کارەبا بەکاربێنین وەکو دۆستی ژینگە بەم شێوازە جوانکاری تیاکەین باشە بەو شێوازەی کە خۆمان ئەمانەیە باشە بەم شێوازە هەموو ئەم لقانەی کاڵمان پاچیوە ئەتوانین بەکاری بێنینەوە بۆ قەڵمکردن و جارێکی بیڕێنینەوە یاخود لە زۆر لە وڵاتانەکەوە لە کارگەکانە بەکار ئێنرێتەوە بۆ چەندەها دەرمانی پزیشکی و جۆرەکان کەواتە پێویست ناکە فڕێ بدرێ و هەر گەڵاکیش پێویستمان نەبوو ئەتوانین recycle بکرێتەوە بکرێت بە کۆمپۆست و پەینی لێ دروست بکرێتەوە بەم شێوازە کەواتە ئەوانی کە هەڵپاچینیان بۆ کرێ لەوانە پەرژینی ڕۆزماریە. یەکێکی تر لەو دەوانانەی دەوەنانی کەەوە هەڵپاچینی بۆ کرێ بۆ نمونە داری فڵچەیە و داری ژاڵەیە و قاوەیە ئەمان ئەگەر بێت و هەڵپاچینی هەڵیان بۆ بکرێ ناشرینە بن داری ژاڵە ئەگەر بێت و هەڵپاچینی سەقەتی بۆ بکرێ دوای ئەبێت بە بار بەسەرتەوە لە بنەوە کۆمەڵە لق دەرەکاتەوە بۆیە لە سەرتاوە بزانیکەوە ئەو دەوەنە لە چی شوێنێکە ئەڕوێنی ئەم داری فڵچەیە لەبەر ئەوەی کە لە خوارەوە هەڵیان پاچیوە لە بنا مقەستەکەیان جووت نەکردووە قرتانویانە تەماشاکەی هەمووی بۆ بەلق یعنی ئەو ئەگەر ویستبێتی لەسەر یەک قەت پەروەردەی کا ببێ بە ستاند مەبەستەکەی نەپێکاوە بۆیە باش وابوو لە سەرەتاوە کە ویستیان لقەکانی ژێرەوە بقرتێنن ئەم مقەستە پێویستە ئاوا جووتی کەی لەگەڵ قەدی درەختەکەیە تەنانەت بەو دیویشا نابێ لەبەرەی بۆشاییەکی تایە لقێکەر بەجێمێنێ پێویستە ئاوا جووت بکرێ بۆ ئەوەی لە بنابی بڕی ئەم ئەگەر لقی گەورەی تێکە و باش وایە کەوا دەرمانی چەسپی لێ بدرێ بۆ ئەوی تووشی نەخۆشی نەبێ بەڵام لە لقە بچووکەکانە کێشەیەکی ئەوتۆی نییە ئەمیش بە هەمان شێوە ئەتوانین کەوا سوود لەو لقە هەڵپاسراوەکان ببینین. یەکێک لەو دارە جوانیانەی کەوا خەڵک بە هەڵە دایە پاچێت و هەڵیە پاچێت داری سەبەحبەحە. داری سەبەح خۆی سەرچاوەکەی مەنشەئەکەی لە شاخەکانی هیمەلایی ئەفغانستان. باشە کە دارێ لەوێ بێ یعنی بە دڵنیاییەوە بەرگەی بای توند و ئەوە ئەگرێ بەڵام لە چەند ساڵانی ڕابردووە ئەو دارە چۆتە سووریا لە سووریا دەستکاریان کردووە بۆتە داری چەتری کە ئێستا پێچەوانە بۆتەوە خەڵک دارە ئەسلەکە بە عادی ناوە بن دارە سوورەکە بە ئەسلی ناو خۆی دارە ئەسلەکە ئەم دارەی کە لە هندەوە هاتووە دارێکی بە بەرگەی بای تون دەگرێ بەڵام دارە سوورەکە بەرگەی بای توند ناگرێ باشە کەواتە ئێمە لە سەرەتاوە ئەبێ بزانین ئەگەر شوێنێک بای زۆر تون بوو نابێ ئەو سەبەحە بڕوێنین ئەمە یەک دومیان کاتێک کە تۆ سەرقتیەکەی یەکەم سوودە ژینگەیەکەت نەهێشت سێبەرت نەهێشت پاشان ئەبێتە هۆی ئەوەی کەوا ئەم گۆپکانە دروست بێ بۆ چونکە ئەو خواردنە کە لە ڕێگا کۆبێتەوە لە بەهارا سەرەکەوێتەوە بۆ سەرەوە ئەو تەماشاکە هیچ لق نەماوە چی بکە ناچار دیواری قەدەکە هەڵە تۆقێنێ تا وای لێت بە هەموو ساڵە دووبارە بوونەوە ئیتر کێشە دروستە بێت لە هێنان و هێنانی ئاو و خۆراک تا ئەبێتەوەی مردنی درەختەکە کەواتە زوربەی زۆری درەختەکانی شاری سلێمانی بەدەستی خۆمان وشکمان کردوون بۆیە نابێت داری جوانی بە هیچ شێوازێک هەڵپاچینی بۆ بکرێت لە سەرەتاشیشەوە کە ئەڕوێنرێت باش وایە ئەو لقانەی کە بە قەدەکەیەتی کە ڕۆخۆرە نەبڕێت بۆ ئەوەی قەدەکەی هەتاو لێ نەیە تا خۆی گەورە بێت و لقەکانی سێبەرەکات بۆ قەدەکەی. ساڵانە لە پارکی هەواری شار هەڵپاچینەکەین بۆ نەمامەکانمان بە شێوازێکی زانستی. ئێمە هەڵپاچین ناکەین بۆ هەموو دارەکانمان، هەڵپاچینەکەین بۆ ئەو بەشانەی پێوترێ سەڕەتانیات، یعنی بەشی خوارەوەی دارەکە، بە تایبەتی دارە هینەکان، ئەوانەی ئەو دارانی کە بۆ زینە ئەبن. ئەگینا هەڵپاچینێکی جەزری ناکەین. ئەو هەڵپاچین بۆ شوێنانەکەین کە لقێکی زیای هەیە، ڕێگایەکی گرتووە، چوزانم شوێنی سیارەیە کە ئەبێ بڕوا بۆ شوێنەیە، یا کامێرایەکمان لە شوێنێکا داناوە شوێنی کامێراکەی گرتووە، هەر ئەو نەوع هەڵپاچی ناکەین، ئەویش بە شێوەیەکی زانستی و بە سەرپەرشتی ئەندازیاری کشتوکاڵی لە پارکی هەواری شار. بەداخەوە طبعا لە کللتوری ئێمە تقریبا وەکو نەریتێکی لاتوە لە گەڕەکەکان ئەگەر ببینی هەر کەسەوە لە ماڵی خۆیان هەرەکەوێتە وەرزی ئەوەی کە گەڵاکەی زەردەبێ بۆی ئەرزەکە پیس نەکات چیەکە چێ تەقلیمێکی باشیەکە و بۆی ئەرزەکەی پیس نەبێ، بەڵام ئەمە شتێکی باش نییە. هەنێ دار هەیە هیچ پێویستی بە هەڵپاچین نییە و پێویست ناکە هەڵپاچرێ. ئێمە لە هەواریشا لە ماڵی لە مانگی پاییزە دەستەکەین بە هەڵپاچین، بەڵام بۆ ئەو دارانەی کە پێویستیان پێیەتی، نەک بۆ هەموو دارەکان. هەندێ دار هەیە بەڕاستی پێویستی بە هەڵپاچینێکی کەم هەیە بۆ یەکەین، یان پەرژینەکانمان یان گوڵەکانمان، گوڵە باخەکانمان ڕێکاریەکەین. بەڵام بۆ ئەوەی کە بمانەوێ هەموو دارەکان تەقلیم بکەین، هەموو دارەکان چونکە هەموو دارێک پێویستی پێی نییە، هیواداری نەبێ بە کەلتور و ئەو دارانی کە پێویستیان پێی نییە هەڵپاچینی بۆ نەکرێت. ئەوەی کە ئەیبینین لەناو شاری سلێمانی ئەو درەختانی کەوا هەڵپاچراون، چ سنەوبەر بێ چ سەبەح بێ، ئەوەی کە ڕووکاری هەتاوەکە بێ ئاوە سووتاوە، بەڵام ئەگەر تەماشای پشتی درەختەکە بکەین سێرەکەین هیچ نەسووتاوە. بۆیە ئێمە ئەڵێین نابێ هەڵپاچین بۆ داری جوانی بکرێت. ئەم درەختە لەبەر ئەوەی کەوا هەڵپاچینی بۆ نەکراوە، لقەکانی سەرەوەی سێبەری بۆ قەدەکەی کردووە، بڕوانن کەوا قەدێکی جوان بە سەلامەتی ماوەتەوە، تیشکی خۆر نەیسووتاندووە. کەواتە بە سروشتی خۆی حەز بە هەڵپاچین ناکات، خۆ خۆشی بەرگری لە خۆی ئەکات. ئەم داری ناروەندەش لەبەر ئەوەی کەوا هەڵپاچینی بۆ نەکراوە، سەرقت نەکراوە، دیمەنە سروشتەکەی خۆی وەرگرتووە، قەدێکی ئەستوور، کۆمەڵە لقی ئەستوور، پاشان لقەکانی تر بڵاو بوونەتەوە، کۆمەڵێک گەڵای زۆر ئەگرێت، ئۆکسجینێکی زۆرمان پێدا، سێبەرێکی جوانمان بۆ ئەکات، پێویستە درەخت لەگەڵ سروشتەکەی خۆیا بێ. ئەمە یەکێکە لەو دارە جوانیانەی کەوا هەڵنەپاچراوە و سەرقت نەکراوە، خۆتان بیبینن کەوا چ دیمەنێکی جوانی هەیە. یەکێک تر لە ڕێنمایەکان بۆ ئەو درەختانی کە لقیان وشک بووە یان بۆ هەڵپاچینی بۆ کراوە، بۆ نمونە لەم دار هەنارە بتەوێت باش وایە ئەو هەنارانەی لێ بکرێتەوە بۆ ئەوەی نەخۆشیەکە نەگوازێتەوە بۆ ساڵی داهاتوو، پێویست ناکاوە نابێت تەوراز بەکاربێنرێت. ئێستا ئەنوا مقەست هاتووە، مشار هاتووە بەم شێوازە. دوایی پێویست وایە کۆ بکرێتەوە. ئەمە چۆن بۆ لێکردنەوەی ئەو هەنارە بەکارێنرێت؟ بۆ بڕینی لقە وشکەکانیشدا ئەو لقانی کە باش وایە لە هەڵپاچینا بۆی بکرێت ئەتوانین مشاری وا بەکاربێنین. ئێمە لە پارکی هەواری شار بە هیچ شێوەیە دەستکاری ئەو گەڵایانە ناکەین کە لە وەرزی پاییزا ئەوەرێوە چێتە سەر ئەرزەکە، چونکە بەڕاستی دیمەنێکی زۆر زۆر جوانی هەیە وەرزی پاییز، یعنی گەڵایانە کە لەسەر ئەرزن، بەڵام بەداخەوە لە گەڕەکەکانە لە ماڵەکانە ئەو گەڵانە کە ئەوەرێ هەمووی هەڵەگرنەوە و ئەیکەنە کیسی خۆڵەوە فڕێیەن، بەڵام باشتر وایە ئەو گەڵایانە کۆبکرێتەوە و بکرێتە ژێر دارەکانی خۆیانەوە ساڵێکی تر وەکو دوای دووسێ ساڵی تر هەر وەکو سەمادێک وەکو خۆراکێک بەکاری هێنێ. لەبەرئەوە ڕێنماییمان بۆ ئەو کەسانەی کە لەناو باخەکانیان هەیە ئەو سروشتە جوانەی ماڵەکانیان تێک نەیەن با تۆزێ حەوشەکانیان پیس بێ قەیچێکە دوای ئەوە ئەتوانن سوودی لێ بینین دارەکان خۆیان سوود لەو گەڵاوەریوە ئەبینین. بەنسبەت کاتی هەڵپاچینەوە ئەوەی کە لە سەرچاوەکانی زووە باس کراوە ئەڵێ لە پاییزەوە دەست ئەکرێت بە هەڵپاچین کاتێک کە گەڵا هەڵەوەرێت بەڕاستی ئەمەش بۆچوونێکی هەڵەیە ئەگەرچی ئێستا زوربەی ئەندازیارەکان لەسەر ئەوە ئەڕۆن بە دەرەوەی هەرێم و بە ناو هەرێمیشەوە چونکە ئێمە ئەزانین پاییز سێ مانگە سەرەتای هەیە و ناوەڕاستی هەیە و کۆتایی هەیە سەرەتای پاییز بە وردی وەکو سەرەتای بەهار وایە دار ئەگەشێت و جاری تر گەڵاکاتەوە کە بەداخەوە لای خۆمان هەندێک کەس دەچێت هەر لە سەرەتای پاییزەوە سەباحبەحەکان دارەکان سەرقتەکات وەڵیە پاچی ئەمە بۆ کردویانە بە خوویەک یا بۆ ئەوەی ئەڵێن بۆی گەڵاکەمان گەڵاکەی حەوشەکەمان پیس دەکاتەوە کە لە کاتێکا درەخت ئەڕوێنرێت یەکێ لە مەبەستەکانی ڕواندنی درەخت بریتیە لەوەی کەوا ئۆکسجینە پێ ببەخشێ گەڵای درەخت یەکێ لە پێناسەکانی بریتیە لە کارگەی دروستکردنی ئۆکسجین باشە درەختێک هەزار گەڵای پێوە بێ یا یەک ملیۆن گەڵای پێوە بێ باشترە کەواتە بڕینی ئەو دارە لە بەهارا لە پایزا واتە تۆ کۆمەڵێک کارگەت بڕیەوە کارگەکانی ساڵی داهاتووشت بڕیەوە پاشان یەکێکی تر لە مەبەستەکانی درەخت بریتیە لە سێبەرکردن بۆی سێبەری پێ بکە کە تۆ ئەو دارە سەرقتەکەی ئەی بڕی تۆ چیت هێشتەوە سێبەری نەما ئەجا ئایا بۆچی هەڵپاچینی پایزە هەڵەیە تەنانەت ئەگەر لە کۆتایی پایزیشا بێر هەڵەیە لەبەر ئەوەی سروشتی درەخت وایە ئەم خاڵە زۆر زۆر گرنگە کە جوتیارەکانیش و باخەوانەکانیش و ئەندازیارەکانیش بزانن درەخت کاتێ بەرەو زستان ئەچێت هەستی هەیە دەست ئەکات بە دابەزینی شەکرەمەنیەکان و خۆراکەکانی لە کۆتایی لقەکانی کۆتایی گەڵاکانەوە لە گەڵاکانەوە بۆ ڕەگ دائەبەزێ بۆ ئەوێ بۆیە تا بەرەو زستان بچیت کۆتایی لقەکان خۆراکی تیا نامێنێت خۆراکی تیا بڵێین کەم کەمە بێتەوە بۆیە ئەگەر تۆ لە پاییزا بیبڕی هێشتا خۆراکەکەی تیا ماوە ئەو دارە بێهێز دەبێ بەس ئەگەر دوات خست بۆ مانگی دوو ئەو وەختە خۆراکەکان هەمووی لە ڕەگا کۆبۆتەوە کاتێک کە لە بەهار دێتەوە خۆراکەکان سەرەکەونەوە بۆیە هەڵپاچینی دروست ئەوەیە کەوا لە مانگی دووە یاخود ناوەڕاستی چلە یاخود کۆتایی چلە بکرێت. ئەو بۆچوونەش هەڵەیە کەوا بڵێن پەیوەندی بە سەرما و گەرماوە هەیە ئەگەر زوو نەیبڕی سەرما ئەیبات درەخت سەرما نایبات لە چلەی زستانە. ئایا چ درەختێک هەڵپاچینی بۆ ئەکرێت؟ ئەمە پرسیارێکی زۆر زۆر جوانە. هەندێ درەخت هەیە بە سروشتی خۆی وایە ئەبێ هەڵپاچینی بۆ بکەیت. بۆ نمونە مێو، بۆ نمونە دارە ناوک ڕەقەکان. ئەمانە بۆ نمونە مێو ئەگەر بێت و ساڵی سێ جار هەڵی نەپاچیت بەرد کەمەیاتێ، بەرد ناداتێ، هەمووی ئەبێ بە گەڵا. بۆیە بەڵام کەواتە دارە بەریەکان بەڵێ هەڵپاچینان بۆ ئەکرێت بە شێوازی زانستی. ئێمە لە بەڕێوەبەرایەتی هەواری شار پاش ئەوەی کەوا. پرۆسەی هەڵپاچین تەواو ئەبێ، ئەو پاشماوەی درەخت و گەڵا و دارانەی کە هەمانە بۆ ئەوەی هەم نەفەوتێ و نەسووتێنرێ و کارێکی ژینگەیی باش بکەین ژینگە پیسکا، پرۆسەیەک هەیە پرۆسەی دروستکردنی کۆمپۆست. پلانمان داناوە کە ئێمە لە هەواری شار کۆمپۆست دروست کەین و لە پرۆستەی دروستکردنی کۆمپۆستدا بەشێکی سەرەکی ئەو پرۆسەیە بریتییە لە وردکردنی ئەو پاشماوەی درەخت و نەباتانەی کە هەمانە بۆ ئەوەی دوایی تێکەڵ کرێت لەگەڵ پاشەڕۆی ئاژەڵی و کۆسمۆسێکی سەمادێکی ئۆرگانی دروست کەین کە هەم سوودی ئەبێ هەم زەرەریش نایە وەکو سەمادێکی کیمیاوی لا دەرکە. ئەو پرۆسەیەش لەم هەوارات جیهازێکمان هەیە، ئامێرێکی گەورەمان هەیە، ئامێرێکی هیزۆی ئەڵمانییە کە ئامێرێکی زۆر باشە، ئەو پرۆسەی وردکارییەکە ئەو ئامێرەیە کە ئیستا لەبەر چاوتانە کە بە گاز ئیشەکە لە سەعاتێکا عەرەب ناو نیوێک بەرهەمەهێنێ. ئەو کە دروستمان کرد ئەوە بەکارهێنینەوە لە دروستکردنی پرۆسەی کۆمپۆست و دروستکردنی سەمادی ئۆرگانیا. بە نسبەت ئەوەی کەوا ئەو هەڵپاچین و داپاچینانەی کەوا لە هەرێمی خۆمانە لە زۆر شوێنە ئەکرێت ئەمە بەڕاستی لە ساڵانی ڕابردووە زۆر بوو ئەستا کەم بۆتەوە دەستخۆشی لە بەشی باخچەکانەکەین کە ئەو کاریان قەدەغە کردووە ئەگەر داری جوانی لە سەرەتاوە کە ئەی نێژیت باش وایە ئەو لقەی کەوا خۆر لقێکی لە قەدەکەیەوە دەرچووە ڕووی بکەیتە قیبلە یا ڕوو بکەیتە خۆر بۆ ئەوەی ئەو لقەی سێبەر بۆ قەدەکەی بکا تاوەکو گەورە ئەبێت یان ئەبێ بۆیاخی تایبەت بکرێ بۆ ئەوەی تیشکی خۆر نەیا لە قەدەکەی و بۆیە ئێمە ئەڵێن نابێ هەڵپاچینی بۆ بکرێت سروشتی درەختەکە وایە لقەکانی درێژ ئەبێتەوە سێبەر بۆ قەدەکەیەکە کاتێک کە ئێمە ساڵانە سەرقتی ئەو درەختانە ئەکەین یا لقەکان ئەبڕین تیشکی خۆر ئەیا لە قەدەکەی یەکێ لە بەدواداچوونەکانی کە کردمان ئێمە هۆکاری یەکێک لە هۆکارەکانی وشکبوونی درەختەکان بریتییە لەو هەڵپاچینە سەقەتەی یا ئەو داپاچینە سەقەتەی کەوا بۆ دارەکان ئەکرێ. بەڕێزان ئێمە کە ئەڵێین درەخت کە بە عەربی پێی وتێ شەجەرە، شەجەرە کەسێ بە کەسێ ئەڵێ کاکە شەجەرەی خۆتم بۆ بخوێنەوە فڵانی کوڕی فڵانی کوڕی فڵان واتە بەرز دەبێتەوە و لقەکە. بالضبط مەعنای شەجەرەش واتە قەدێکی ئەستوور و لقی لێ بۆتەوە. کاتێک کە ئێمە سەرقتی ئەو دەرە ئەکەین لە مانای درەخت دەرەچێ لە مانای درەخت دەرەچێ. خوایش لە قورئانە کە باسی شەجەرەی کردووە ئەڵێ اصلها ثابت وفرعها فی السماء. سەما چییە؟ ئەبێ سەیری ئاسمان کەی. کەواتە مانای شەجەرە کە وتت دار یا وتت درەخت پێویستە قەدێکی ئەستووری هەبێت و لقەکانی بچێ بە ئاسمانا، نابێ بە هیچ شێوازێ سەرقت بکرێت. لە ڕاستیدا ئێمە لە ساڵی 2019 وەکو ڕێکخراوی شەنکار لە بواری کەلتور و کشتوکاڵە ئاماژەمان بەم جۆرە هەڵپاچینە کردووە کە دەکرێت هەڵپاچین بە شێوەیەکی زانستی بێت یەک دوو لە ئەم کاری هەڵپاچینە کاریگەری هەیە لەسەر تەمەنی دارەکە و لەسەر شێوازی گەشەی دارەکە بە هەمان شێوە و ناشرینیەک ئەدات بە بە ڤیو دارەکان. ئێمە هەوڵمان داوە کە کار لەسەر ئەمە بکەین کە بە شێوەیەکی زانستی جوتیارەکان بە تایبەتی چونکە خۆتە زانی کە مەسەلەن جوتیارەکان پشت و پەنای ئێمەن بۆ بۆ بەرەمهێنانی قوتی میلەتەکەمان و دەست و بازوی ئەوان نەبێ ئێمە ناتوانین بەرهەمێکی خۆراکی باش ئەنجام بگەێنین. ئەوەی کە من ئەمەوێ و لە ساڵی 2019ەوە ئیشمان لەسەری کردووە ئەوەیە کە ئێمە بتوانین ئەم جوتیارانە و ئەو ئەندازیارە کشتتوکاڵیانەی کە دەرچووی تازەن و بەڕێوەبەرایەتی گشتی کشتوکاڵی سلێمانی کاری لەسەر ئەوە کردووە کە ئەم جوتیارانە لەگەڵ ئەم ئەندازیارانە بیانخەنە سەر پڕۆژە. بەڵام من هەوڵم داوە کە لەگەڵ ئەو بەڕێوەبەرایەتیانەی تایبەتە بەمە وەکو بەڕێوەبەرایەتی باخچەکان و بەڕێوەبەرایەتی گشتی کشتوکاڵی سلێمانی کە لەگەڵ جێگری بەڕێوەبەرا ئێمە ئەم کارەمان تاوتوێ کردووە کە ئێمە بتوانین ئەو ئەندازیارانە هەڵیان بژێرین هەموو خولێک 20 ئەندازیاری کشتوکاڵی بە شێوەیەکی زانستی فێری بکەی کە ئەمە هەڵپاچینە ئەمە بۆ بۆ ئەوەی هەم بابەتە زانستیەکە دووبارە ببێتەوە لای و بزانێت چۆنە، دووش بۆ ئەوەی ئێمە بتوانین پارێزگاری لە ژینگەکەی خۆمان بکەین و دارەکان بە بمێنێتەوە نەک ئەمەی کە تۆ ئەیڵێی ئەو داپاچینەی کە ئەکرێ. دووهەم هەوڵم داوە کە ئێمە بتوانین پڕۆژەی کمپۆست جێبەجێ بکەین کە یەکێکە لەو پڕۆژانەی کە کاریگەریی باشی هەیە ئەویش لەسەر ژینگە. کە توانیومە لەسەر ئەوە لەگەڵ بەڕێوەبەرایەتی باخچەکانە ئێمە 40 باخەوانی خۆشەویست و ئازیز فێری پڕۆژەی کۆمپۆستەکە بکەین بۆی ئەوان کە با بڵێین فیئەی یەکەمن کە ئیش لە نیشتیمانەکە ئەکەن کار لەسەر پەروەردەکردنی دارەکان ئەکەن بۆی بتوان ئەو دارانە بە شێوەیەکی زانستی پەروەردەی بکەین. ئەوەی لێرە ئەمەوێ لە ڕێی بەرنامەکەی ئێوە ڕایبگەێنم ئەمەوێ ژنانیش بێنە ئەو بوارە کشتتوکاڵیانەوە کە بتوانن لە ڕێکخراوەکەی ئێمە جێ خۆیان بکەنەوە لە هەموو بوارە کشتتوکاڵەکانە ئێمە پرۆژەی باشمان هەیە و داوا ئەکەین کە لە وەزارەتی کشتتوکاڵ کە هاوکارمان بێ هەماهەنگ بێ لەسەر ئەم پرۆژانە کە ئێمە بتوانین پارێزگاری لە لەو جۆرە دارانە لە سروشتی خۆمان بکەین یعنی چارەسەرکردنی سروشت بە سروشتی بکرێ.